دکتۆر گیان من پێم خۆشە ڕاستیەکەی کە لە جێگەیەکی ئاوایین و ئەم زەویە یەک پارچەوی ژەر کفنی سپی پۆشیوە، بەڕاستی هەم ئەم سپیە ئەمان باتەوە بۆ یادی مردن لە هەموو ئەو خۆشەویستانەی کە بەجیان هێشتوین و ڕۆشتوین و ئەشمان باتەوە بۆ سپێتیەک کە بەڕاستی پڕە لە بەرائەت و جوانی و پاکیەک کە خەڵکانێک پێچێ لەگەڵ خۆیانە بردبێتیان و لایەزالیش خەڵکانێک لە تەنیشتمانەوە هەبن هەمان ئەو سپێتی و ئەو جوانی و ناسکیان هێشتا هەرتیا مابێ. هەرچەند مەحوی شعرێکی هەیە کە ئەڵێ خوداکەی بەسکە بۆ دنیا ئەمەندە ئاین و ئۆین، تەماشاکە ئەحیبا ساغ و ئۆینچی هەموو ڕۆین، لەمانم دا نەدیوە حاسڵێ غەیری تەوەحوش من، خودا پێداو ئەوانەی لەم وحوشستانە زوو ڕۆین. هەرچەند ئەو بە جۆرێک یەعنی بە ڕاستی نیگەرانە لەوەی کە ئەحیبا و خۆشەویستانمان بە جێمانەهێڵن و ئۆینچییەکان ئەمێننەوە، ئەوانەی کە بە ڕاستی هەر خەریکی ئاین و ئۆین کردنن بۆ دنیا و بۆ چواردەور و بۆ مەسڵەحەت و بۆ گوزەرانی ژیانی تایبەتی خۆیان، بەڵام لە هەمان کاتیشا تۆزێ نیگەرانی دەرەبڕێ ئەڵێ خۆزگەم بەوانەی کە زوو کۆتاییان بە ژیانیان هات و لەم وحوشستان و مەملەکەتی غابەیە ڕۆشتنە دەرەوە. با ئێمە یادێک لەمانە بکەین و وکۆڵێ داوای ڕەحمەتیان لە خوای گەورە بۆ بکەین و ئیشەڵا کە جێگە و مەکانیان فردەوسی ئەعلا بێ. باسێک لە ڕەهەندە جۆر بە جۆرەکانی دوای پرۆسەی مردن بکەین کە بەڕاستی هەم لە لایەکەوە بۆشاییەک بەجێ ئەهێڵن لە دوای خۆیان و هەم جۆرێکیش زەحمەت و ناڕەحەتی بۆ ئەو کەسانەی کە ئازیزان و خۆشەویستانی هەر یەکێک لەم کەسانە بوون کە ئێسەوەتان لە ژێری گڵا دروست دەکەن. با ئێمە باس لەو بوعدەیان بکەین، لەو ڕەهەندەیان بکەین کە جاری وا هەیە ئەمانە بە جۆرێک لە جۆرەکان ئەگەرچی نیگەرانی مردن و مەرگی خۆیان بەجێهێڵن، جۆرێکیش ناڕەحەتی لە دوای خۆیانەوە بە دوای خۆیانا کێشەکەن. دەست خۆش بێ مامۆستا گیان، وای لە شاری خامۆشانە ئەو هەموو خرۆش و جۆش و هەوڵ و تێکۆشان و خەون و ئارەزۆ و ئازار و عەزیەت و بێتاقەتی و پەلە پەلە لێرە هەمووی ئەوێتە ئارامی ئەو هەموو نەخۆشین و زەخت و سەختیە کە بە حیچ شێوەیە تەواو ناوێت لێرە تەواوە بێ و ئازار نامێنێ ڕەنگە من و تۆ ئیسا سەرمامان بێ قەرزار بین بێتاقەت بین پەلەمان بێت بەڵام هەموویان بە ئارامی لەوێ خەوتوون چی هەژار چی دەوڵەمەند چی تاوانبار چی بێتاوان بەڵام ئێمە حوسنی زەنمان هەیە ئیشەڵا هەموویان بەهەشتین هەموویان ڕۆحیان بە بینینی ئازیزانیان شادە هەموویان دەرەجاتیان بەرز بێ و لە خوای گەورە داواکەین ڕۆحی هەموویان شاد کا و ئەو ئازیزانەی خاوەنی ئەم مردوانەن سەبوریان بدات بەڵام بچینە سەری ئەو بابەتەی جەناب وتت هیچ وەکو مردن مردن ئینسان ئازار نادات چون دیدارێکی کۆتاییە لەم دنیا چیتەکی مناڵ تا چیتەکی دایک و باوک و هاوڕێکان تا ئیتر نایبینی تۆ و ئەزانی ڕۆیشت و دەرفەت بۆ تۆ نەما بیلاوێنی قسەی تەکا بکەی ماچی بکەی و عەزێتە بەڵام من حەز ناکەم لەو بابەتەی قسە بکەین لەم شەوانی ڕەمەزانەها لەم ڕۆژانی ڕەمەزانە کەسەکان بەوە دڵتەنکەین با بچینە سەر ئەو ئازارانە خۆمان ئەیبینین، ئێمە ڕێوڕەسمی بۆ خۆمان دانێین، خۆمان بلاوێنین. هەر کاتێک مردوو ئەمرێ، ئەگەر بەشەر هیچ ڕێوڕەسمێکی نەوێت و مردووەکەی خۆش بێت، ئایا ئەتوانێت جەنازەکەی هەڵبگرێت؟ هەر هەڵی بگرێت چی لێ تێت؟ یانی ئیسا ئەگەر من مناڵێکم بمرێت، هەر هەڵی گرم دڵم نێت بیسپێرمە خاک چی لێ تێت؟ وردە وردە لەشی خراوەوێ بۆ نەکات ئازار دراوسێ شکایەت دەکات بۆیە ئەبێ ڕێوڕەسمێ بدۆزینەوە بۆ لە ملکردنەوەی ئەو ئازارانە کە مردووەکەمان دوای خۆی ئەیدا بە دراوسیەکانمان و لە هەموو دنیا بەبێ ئاینیا بە ئاینۆ ئەبێ مردووەکان خواحافیسی هەتا هەتایی لێ بکەی ئەوەیە هەندێ سوورەکان ئەیدەن بە هەڵۆکان بیخۆن کاڵتیەکان ڕەنگە ناخۆش بێم قسەی کەم وەلێ ێژن ڕۆحی مردوەکە ببێتەوە جەستەی تایفەکەمان ئەیکەن بە خواردن و هەمووی عەشرەتی تایفەکە پێکەوە لە ڕێوڕەسمێکا ئەیخۆن هندیەکان ئەیدەن بیسووتێن و ئەیدەن بە گەنگ و ئەیدەن بە ئاوا و هەر کەسێک بە شێوەیەک ئێمەیش. ئەسپەردەی خاکیەکەین بە چاک و خراپیەوە و لە دواوە بەس دوعای ئەتوانین بکەین بۆی و چاکەی بۆ بکەین جوان بژی. ئەوانە باشن ئەرکی ئێمەن. ئەرکی ئێمەن دایکێک جەرگی سووتاوە مناڵەکەی مردووە دەوری بگرین یارمەتی بکەین ئەو ئازارە قورسە تەحەمول بکات بۆ ئەوەی نەپڕوکێت نەمرێت تیا نەچێت مناڵی تری هەیە کەسی تری هەیە و دەیان زیندوو ماون کە ئیتر ئەرک ئەبێ بۆ ئەمان بگەڕێنیتەوە چون مردووەکەی تر ئەرکی لەسەر ئێمە نامێنێ دوای سپەر بەدڵنیایەوە بەڵام بەداخەوە بڕێکات ئەرکەکان ئەو نە قورسەکەین لە مردوو مردنەکە سەخترە. خواردنی تەعزیە، ڕێوڕەسمی تەعزیە، خۆم بگەیەنمە سەر قەبران، خۆم بگەیەنمە بازاڕ، ترافیک دروستەکەین، لێکەوتەی ترافیک دەعام و گلەیی و ئێستا وای لێ هاتووە خواردنی تایبەت، وێنەگرتن، نازانم ئەوەندە ڕێوڕەسمیان دکتۆر هەر وای لێ هاتووە ئێستا تیم دروست بووە بۆ بەڕێوەبردنی پرسەکان. تیمی گریانمان هەیە تیمی گریانمان خواردنمان هەیە تیمی بۆ یەکانە ئا ئەمە ئیتر غەڵەتە. ئێمە تەعزیە، سەرەخۆشی، لا یەکتر گرتن بۆ لاواندنەکەین، ئەرکێکی کۆمەڵایەتیە، کابرا مناڵی شیرینی مردووە، دایکی لە دەست داوە، هەتیو کەوتووە، ئەی ئەگەر ئێمە وەکو خاڵ، مام، دەراوسێ بە دەمیەوە نەبین، ئەژنۆ یەشکێت، وەلێ ئیسا وای لێ هاتووە، سەر چووە ماڵیش ئەبێ بە دوایا بچووە، کابرا دوای مردوو، یانی دکتور شەریعەتی قسەیە خۆشی ئێژێ دراوسێیەکمان لە برسا مرد، لە تەعزیەکەیا چەندین مەڕیان سەر بڕی کردیان بەخێر. مەڕێکتان بۆی سەر ببڕێ ئەو تەعزیە. ئەسڵەن ئەو نەخۆشە لەوە چێ زۆر زۆر بە ئاسانی چارەسەر بوایە ناوەی کە ئەوە بکەی یعنی کاک دکتۆر من لە خزمەتە ئەمێ باسی ئەوە بکەم کە بەڕاستی ئێمە زۆر جار هۆکارین خۆمان هۆکارین بۆ ئەوە ڕاستە بەڕاستی ئێمە بۆ ئەوەی کە تووشی گۆشەگیری نەبین، تووشی تەنیایی نەبین، تووشی وەکوڵێ ئەوە نەبین کە بەڕاستی ئەها حاڵەتی کۆمەڵایەتی و بەدەمەوە هاتن و پێکەوە بوونمان شەونشینیمان بەیەکەوە. بەڵام من زۆر جار ئەڵێم ئەڵێم ینی بەداخەوە ئەوەندەی مردن کۆمانەکاتەوە ژیان کۆمان ناکاتەوە. ینی کاش ئێمە ژیان کۆی کردینایەتەوە نەک مەرگ. ئەڵبەتە مامۆستا تۆزێ ئالێرا تێبینیەکیش بکەین با وا نەزانن ئێمە ڕەخنە بەس لە تەعزیەگرین. بەڵێ ڕاستە. لەم سەردەمی گرانیە کە میوانیەک موچەی مانگێک ڕەنگە دوا بێرێ یا بە دوو میوانی ڕەنگە ئیتر قەرز ڕوو تێ بکا لەو مانگە بوونی تەعزیە و بەدەمی یەکۆ بوون خۆی نیعمەتێکە تۆ لە هەموو تەعزیەیەکا سێ کەس بریان ناگیرێ هەر دێن. یەکەکان کە مناڵی ئەو کەسەن یا برا و خوشکین. ئەوە گومانی تیا نیە. دووەمەکان کە پورزا و خاڵۆزا و ئامۆزاکانن ناتوانی بەریان بگری. سێهەمەکان کە بووک و زاوا و دەراوسێکان و ئەوانەن لێتۆ نێزیکن برادەرەکانتن. ئیتر لەوەدای کەسانێکن ئەگەر نەیچیەن هەم تۆ گلەییان لێ ناکەی هەم ئەوانیش ئازارێکی زۆر نابینن کە نەگەیشتوون لەگەڵ تۆا بگرین لەگەڵ تۆا ئەرکێک بگرنە ئەستۆ بارێک هەڵگرن هاوسۆزیەک بکەن. بۆیە ئەمەمان لەبیر بێ بەتایبەت لە تەعزیەی بەتایبەت بەتایبەت کەسانێکە تەمەنیانیان بە بەرهەم یا بە بەرهەم بێ بەرهەم تەواو کردەوە تەمەنیان چووە بۆ 70 و 80 وەختێک ئەمرن نەوەیان نەبیرەیان کچیان بووکیان زاوایان هەموو کۆ ئەبنۆ جەژنێک دروسە بێت لە حاڵی یەک لە ماڵی یەک لە دڵی یەک لە قەلەقیەکانیان ئاگادارەبن و تێچوویی نییە. چون تۆ بەرچاو بکە تەعزیەی کەسێک بۆ نمونە محافزێک مدیر پەروەردەیەک کەسێکی دەسەڵاتدار کەسێکی ئەمرێت سێ و چوار ڕۆژ لە تەعزیە نایەت دەیان کەس تێن ئەگەر جێگرێکی نەبێت تەوقیعێکیان بۆ بکە دەیان جارشێ بێن و بڕۆنەوە چون ئەو لە تەعزیە بە دیاری کەسانی ترۆ دانیشتێ کەسانێکی تر لە کۆمەڵگا ئیشیان پەکێکەوێ چەند ترافیک لە کۆمەڵگا دروسەوێت بە بۆنەی تەعزیەوە چەند دەعام دوای تەعزیەیەک دروسەبێت چەند گلەیی چەند هۆکاری خراپ دروسەوێت کە پێویست نین بۆیە ئەگەر یەک و دوو سێ نیت چوارەمیت پەلەپەل مەکە مەگەر لە کرۆنا نەمان بینی عەزیزترین ئەزیزەکانمان بە سەختترین شێوەکان بەبێ هەناسەوە بەرچاومانەوە مردن بە تەلەفونێک تەعزیە جێبەجێ کریا گلەیش نەبوو. تێچوویش نەبوو، تەندروستیش زۆرتر بوو، ئیستا من ناڵێم تەعزیە، عیدی میلاد، جەژنەکان لاببەین چوون ئەوە جێگەی کۆبوونەوەی کۆمەڵایەتی و هەواڵی یەکتر پرسین و شەکەتی دەرچوونمانە لە ئیشی بەڵام با ژیان کۆمان کاتەوە زیاتر. بەڵام با وەکوو جەناب وت کۆبووینەوە بۆ یارمەتی نەخۆشێک، کۆبووینەوە بۆ هاوکاریکردن لە بابەتێکی کۆمەڵایەتیە، بۆ سەردانی ئەزیزێکمان، بۆ یارمەتیکردنی کەسێکی داماو. بۆ جەژنەکان بۆ خۆشیەکان بۆ نەورۆزەکان. زۆر جوانە من دکتۆر ئەمێ لە عەینی وەکۆڵە شاری خامۆشان و کە باس باسی مردن و تر ژیانی کۆتایی ئینسانە. با لەناو هەناوی ئەم بابەتەیا باسی ژیان بکەین. چەند خۆشە لەناو مەرگەوە بڕۆینەوە بۆ ناو ژیان. یانی ئەمە بەڕاستی یانی چۆن ئەڵێی ڕێگە خۆشکەر بێ بۆ ئەوەی کە ئێمە زیاتر لەسەر ژیان بدوێین، چونکە ئێمە وا زیندووین و قسە ئەکەین و وا دانیشتوین پێکەوە لە خزمەتی جەنابتا و ئەو بینەرە خۆشەویستە ئێمە قسەیان بۆ ئەکەین. من شتێک زۆر سەرنجی ڕاکێشام، ژن و مێردێک کە بەیەکەوە وا خەریکن ژیان و زیندەگییەکەن زۆریان یەکتری خۆشەوێ، بەبێ یەکتری ئارامیان نییە و هەمیشە کاتێک کە ئەم پیاوە ئەڕوا بۆ سەر ئیش و دوایی بەو زەحمەتانەوە یەتەوە ئەم ئافرەتە ئەیلاوێنێ خزمەتیەکا زەحمەتەکانی دەرئەکا، بەڵام لە یەک لەحزە لە لەحزەکانی ژیانا کاتێک کە ئیتر ئەم ڕۆحە دەرئەچێ ئەم ئافرەتە یەک لەحزە ناوێرێ نزیکی بێتەوە ئەو هەموو خۆشەویستیە چی لێ هاو خوا خوای ئەوەیەتی دەقەیە زووتر بیبەن بۆ مزگەوت و وەک وەڵێ ڕێوڕەسمەکان جێبەجێ بکەن و بۆ ئەوەی کە ئیتر بە خاک بسپێردرێ. لێرە من زۆر یعنی بە وردی سەیری ئەم بابەتەم کرد وتم ئەوەی کە بۆ ئێمە گرانە ڕۆحی ئینسان بۆ ئێمە جێگەی قیمەت و زۆریش گران بەهایە بەڕاستی ڕۆحی ئەم ئینسانەیە کە ئەوەنە شیرینە ئەوەنە شیرینە هەتا لەم جەستا بێ ئیتر ئەم جەستەش پیرۆزی و جوانی خۆی هەیە ئەم ژیانە هەتا ئەم ڕۆحە زیندووە هەتا سەوزە ئەخر بۆچی مەلامەتکردنی یەکتری بۆچی ناشرین کردنی یەک بۆچی کوشتنی یەکتری بە هەر بە زیندوێتی. ڕاست ڕەواقیەکان قسەیە جوانیان هەیە بەرانبەر بە خۆشەویستی یەژن هەر کاتێک لە خۆشەویستێک جیابیتەوە یا لە کەسێکی ژوا عاجزی وا بزانە ئاخرین دیدارە ئەگەر ئاخرین دیدار بێ و مەجال نەوێت هەرەو قسانەکەی وا کرد ئەگەر ئاخرین دیدار بێ ئەوەی وا گەرەکت و بیکەی ئەیخەیتە دواتر بۆ نمونە مناڵەکە گەرەکە ماچکەی بۆ درێخیەکەی ئەیخەیتە دواتر؟ خۆشەویستێکت عاجز کردگە بۆ درێخەکەی ئاشتی بکەیت و ئەیخەیتە دواتر؟ تۆ ئەزانی شەوێ بە خەمەوە خەفتن چەنێ سەختە ئەگەر بکرێ ئێوارە بە ماچێک ئاشتی کەیتۆ؟ بەخوا جوان. ژیان ئەرکی ژیان زۆر قورس نییە. ئەگەر گرێی بدەین بەو شتانەوە ژیان دروست دەکات. دروستە پارە و سەروەت و ئەمانە پێویستە، یەژە گوزەر کردم بە قەبرستانی کەم و بیش، بدیدم قەبر سروەتمەند و دەرویش، نە دەرویش بی کەفەن دەر خاک رەفتە، نە سروەتمەند بردە زیەک کەفەن بیش. یەژە گەڕێیان بە قەورستانێکە هەموو جارێک هەر وەکو ئێرە ئەم ئازیزانە تیا خەوتوون، هەژار و دەوڵەمەندمە بینی هیچ کامێکیان جیاوازیەکیان نەبوو لەگەڵ یەکتریا. نەبوو یەکێک کفنێکیان پێ بوو. ئەو هەموو ئەرک و عەزیەتە ئەکێشین بۆ خواردن، بۆ خانوو، بۆ بەرە و لە ڕێگەی ئەو ئەرک و زەحمەتە ڕەنگە ئازاری یەکتر بدەین، یەکتر عاجز بکەین و ڕەنگە ماندوویەتی وامان پێ بکات لە بیرمان بچێت یەکتر بلاوێنین، یەکتر بدوێنین و ئەو لەبیرچوونە ساردمان بکات و وابزانین یەکترمان خۆش ناوێت لێک دوورمان گرتێ بیری لێ بکەرەوە هەر ئەو ئازیزە کە خەبەری ئەگەرن خوا نەخواستە کۆچی دوایی کردووە چەنێ حەسرەت چەنێ خەم و خەفەت ڕووتێکە بۆ ئەوەم نەکرد بۆ ئەوەم نەوە من بە هەر لەسەر ئەوەی جەناب و قسەیەکی دکتۆر مەلەکیان بێنمەوە تخوا دکتۆر مەلەکیان زۆر جوان باسی عەزابی ڕۆژی قیامەت و ڕۆژی دوایی ئەکا ئەڵێ گەورەترین عەزاب بۆ ئینسان ئا ئەو حەسرەتەیە کە لە ڕۆژی قیامەتا ئەیخوا، ئەڵێ ئای کاش خۆزگە فڵان شت کە ئەبوو بمکردایە بمکردایە و ئەوەیشی بەڕاستی ئەبوو نەمکردایە کردم. ئەڵێ گەورەترین عەزاب خۆی بۆ خۆی بۆ ئینسانە ئەو حەسرەتەیە. هەر دەقیق ئەو قسەی جەنابت لە ژیانی ڕۆژانەی خۆشمانە. چەند حەسرەتی ئەوەمان خواردووە کاتێک کە دڵی یەکێکمان شکاند و بەو دڵ شکاوییەوە ئەو ڕۆشت و ماڵئاوایی لێ کردین. جا کاک بیلال گیان ئێمە هەموومان خەتامان هەیە یا بە زانین یا بە نەزانین دڵی کەسێک تەنگەکەین قورسیەکەین ڕەنگە نەتوانین خەتاکە هەمووی قەرەبوو بکەین و وەلێ خۆکرێت دڵی کەسەکە تۆزێ خۆشکەین بەوە ئەتراف بکەین تاوانێکمان هەیە هەوڵەدەین تاوانەکە قەرەبوو بکەین و بڕۆینە بەردەمی داوای لێبوردنی لێ بکەین ئاشتی کەین و بیلاوێنین تا ئەو دەموچاوە ئاوا قەڵس بۆ چۆبەیەکە ئاوا بکرێتەوە گوڵی تێکەنین و گوڵی گەشی لە بەردەموچاوی بێنین بێمەوە سەر بابەتەکەی پرسە و سەرەخۆشی و یەکتر بینین بەڕاستی وەختێ پرسەیەک ڕوو ئەدات ئینسان زۆر ئازار ئەبینێت، زۆر قەلەقە، چاوە چاوە کات، بزانێت کەسەکانی هەن، کەسەکانی ئەیدوێنن بۆوە وا لێمان تێنەگەن ێژین بەشداری پرسە مەکەن، ێژین بەشداریە ناپێویستەکان مەکەن، لەبەرچی؟ لەبەرئەوە پرسە لە ژیانی مرۆڤی ئەمڕۆ بووەسە قەرز. بەشداری پرسێ کرد کابراژێ بە بڕۆ منیش بەشداری بکەم و و بەپێی ئەوە جەماوەر زۆر بوون و وەسیلەی هاتوچۆ زۆر بووە و ئەم قەرزانە گەرەک توێ بیدەیتەوە ڕۆژ بە ڕۆژ قەرەباڵخی زیاتر دروستەکە ڕەنگە ڕۆژێک پرسەکان وامان لێ بکەن لێیان بترسین جیاتی بێژین دەرفەتێکە بۆ عەزیزەکەمان بلاوێنین با ئەوەی ناپێویستە لە پرسەکانا ئەوەی ئەکرێت نەیگوێزینەوە داهاتوو بەری بگرین چون هەڵەی زۆرمان هەیە ئەبێ بێژین فەلسەفەی پرسە و فەلسەفەی سەرخۆشی کردن لە یەکتر چییە؟ ئایا ئەوە نییە خەمی کەسەکە بڕوێنینۆ ئاهۆنیەک ڕووی تێ بکات بۆیە ئەبێ ئەو کەسەوە پرسە ڕووی تێکردێ من تۆی عازیز ئەگەر ئەچین بۆ لای بەر لەوە بێژین بەس سەرەخۆشی لێ بکەین کام کاری پەکی کەوتووە؟ مناڵەکانی ئیسا لە خوێندن جێ نەماون؟ سەیارەکەی ئایسا لە دەعامەکە یەکێکی نارەکە بڕوا بە دەمیوە؟ ئایا ئێستا قەرزەکانی ئیشەکەی ئەم ها لە تەعزیا و جێما ئیشەکەی ئەڕوات؟ ئەوسا لە کوردەواریا چەند جوان و دوای دوسێ ڕێژ ئەچوون بە پێی جۆری مردنەکە خۆتەزانی گەنج دێر ساڕێژە بی ئەچوون ڕیشی خاوەن تەعزیەکەیان ئەتاشی ئەچوون ژنەکە سەرملیان شۆرد خەنەیان بۆ ئەبرد جلی ڕەشیان لەبەر جلی ڕەشیان لەبەرداکەن مەبەستیانەوە بێرۆ ژیان تەعزیە نابێت ژیان و بخوات و هەتا هەتاستیا بمێنێتەوە تۆ دوو مناڵێ یەکیان مردووە ئەوکیان زەماوە نیەوێت. ئەبێ ئەوە وا بۆ مردووەکە ئیتر ناتوانی بیکەی بۆ ئەمەکەیان بیکەی تا ژیان بگەڕێتەوە. ئێمە ئەبینین بڕێ کەس لە تەعزیە غەڵەتێکی وای هەیە جلی ڕەشەکات ئیتر هەر لەبەری ناکات پێکەنین ئیتر قەتیسەکات تەلەفزیۆن ئەکوژێنێتەوە دراوسێکانی گەرەکیانە زەماوەند بکەن ئەونە پێکەنین لە دەموچاوی ئەما نابینن شەرمەیان گرێ زەماوەند بکەن بۆیە با ئەمەیش بکەینە پەیامێک ئەوانەوا خەمیان هەیە خۆ حەز ناکەن خەڵک خەمۆک بێت لە چاوی خۆیانەوە بڕوانن چەنێ خەمگینن ئەبێ حەز بکەن خەم لە دڵی خەڵک بڕوێتەوە پەیامێک بدەن ئەوە من لەم تەعزیەوە پێتان ئەڵێم ئارەزۆی شادی ئێوەکەم زەماوەنەکانتان مەخەنە دوا چون نازانین دوا ڕۆژ هەسیانە ئاشتیەکان مەخەنە دێر زووتر بیکەن مناڵەکانتان زووتر بلاوێنن بە بۆنەی خەمۆکی ئێمەوە خەم بەر مەدەنە خۆتان ئێمە شادی ئێوەمان ئێوە لە تەعزیەکان هێژن هیوادارم شادی بووی تۆ. نا کابرا تێتێونە یا کەسێک لە تەعزیەیە کۆتێتێژن پێوە تەعزیەم نایەم بۆ ماڵتان یا کەسانێک مردوویەکی بەڕێز ئەمرێت ێژن وڵا هەتیوبارە مامۆ خاڵۆ ڕەنگ نەچن سەردە خاڵۆکان باشترن مامۆکان نەچن سەردان بکەن بۆ وڵا هەتیویان هەیە ئەی تۆ ئەقڵی نییە ئەچی سەردانەکەی بەدەستی پڕۆ ئەی تۆ ناتوانانی باوکایەتی بۆم برازایەلتە بکەی و وریابین بۆ گەنجەکانیش بێژین وەختێک باوکێک دایکێک ئەمرێت ئەگەر بمایەت چەنێ ئاشتی ئێوەی حەز لێ بوو بۆ لە دوای مەرگی ئەو لەسەر ئرسی ماڵەکە حەقی خوشکەتان ئەخۆن بۆ لە دوای مەرگی ئەو بەرانبەر بە یەکتری دگانی سپیتان ئەخەنە دەر و بێڕێزیەکەن بە یەکتری ئەی ئەگەر هەرەو دایک و باوکە ئێستا چاوی تێوێ حەز ناکات دەستی ئەوە بکاتە ملوی یەک و ماشتان بکا و بتان لاوێنێ بۆیە وریابین تەعزیە کۆتایی نییە. ئەزموونی تازەی ژیانە، گەورەکە نەما یان خۆشەویستەکە چوو، ئەتوانی ئەو خۆشەویستیە پێشکەشی یەکێکی تر بکەی، یا گەورەکە ڕۆیشت ئەتوانی بوویتە گەورەی برا و خوشکانت. ئەگەر ئەمانە بەرچاو بکەین تەعزیە غەیری ئەو خەم و خەفەتە وا تێرێتی ژیانێکی تازە دەست پێ من پێم خۆشە کە دوو نوقتە باس بکەم، یەکیان دەستخۆشییە کە کاتی خۆی لای ئێمە تەعزیە سێ ڕۆژ بەردەوامە بوو. دوایی هەوڵێک هەبوو کرا بە دوو ڕۆژ و دوو ڕۆژەکەیش کرا بە یەک ڕۆژ بۆ ئەوەی کە ئەمەش لە پێناوی ئەوەی کە زەحمەت و قورسایی سەر خاوەن تازیەکە بە ڕاستی کەم بکرێتەوە. من ئەمەوێ لێرەیە یادێک لەو بەڕێزانە بکەین کە بەڕاستی هاتوون جێگەی وەکۆڵێ پرسەخانەیەکیان دروست کردووە بۆ ئەو کەسانەی کە پرسەیان هەیە لە زەحمەتی ماڵی خۆیان بەڕاستی بە دووریان کردوون و لە زەحمەتی خێمە و هێنانی کورسی و تەنانەت خواردن دروستکردن و کۆمەڵێک شتی لەم بابەتانە کە من خۆم لەم کۆتاییانە کە لە پرسەیەکا بووم ئەمەم بە چاوی خۆم بینی بەڕاستی هەزار ڕەحمەتم بۆ ئەو کەسە نارد کە ببورن کە ئەم قورساییەی لەسەر شانی خاوەن تەعزێ کەم کردوتەوە. ئێمە بەڕاستی زۆر زەرورمانە لە ئێستایا بەڕاستی قسەیەک بۆ ئەوە بکەین وەکو جەنابت فەرمووت ئێمە خۆشیەکان زیاد کەین زەحمەتەکان کەم کەینەوە. و خۆمانیش نەبین بە زەحمەتێکی قورستر کە ئەو خۆی بەڕاستی زەحمەتی لە دەستدان و سەرماتە بەم بەفرە و بەخوای تر دکتۆر وەزعەکەش. کاک بیلال گیان دەست خۆش بێ بە شتێکی جوان ئیشارە کرد سەر قەبران خەڵکەرتێن ئینسان من کەسێک گلەیی لێکردم وتی تۆ خۆشەویستی بۆم خاکە زۆرە یا من ئەو میوان بوو لە شارەکەی منە وتم وەڵا ڕەنگە تۆش بێت وەلێ من بەڵگەم هەیە نازانم تۆ من باوکم و دایکم و سێ برا و خوشکم لەم خاکە ناشتوو من ڕیشەی من وا لەم خاکە وەلێ تۆ مسافری تۆش ڕیشە وا لە خاکی خۆتا ئەمە ڕەگ و ڕیشەی ئێمەس لێرە نیشتمان ئەو جێگەیە مردووتی واتە دڵتەنگیەکانت تێری تۆێن ئێمە کاتی دڵتەنگی تێنە بۆرە خۆشە سێبەرێک بێت بچین تێی چون هاوینە خۆشە جێگەیەک بێت مردووەکانمان تێرین بۆ قەبرستان پەنا بگرین ئەگەر بەفروێ بارانوێت خۆشە ئالەرانە ئەم هەموو درەختە بینی بە یادی مردووەکانمان و ناشتومانە ئەی بۆ بە یادی زیندۆکانمان و بۆ لە جەژنی لە دایکبوونی مناڵەکانمانە دەدانە درەخت نەچێنین بۆ لە ساڵهاتی بە دنیا هاتنیانە ساڵێک درەختێک نەچێنین؟ بۆ هەر جارێک تێین بۆ لای ئەم ئازیزانمانە ئاو تێرین بۆ بنی دارەکان؟ لە بیرمانا نەبێت بەڕوویەکیشمان پێ بێت، قەزوانێکیشمان پێ بێت، ڕۆژێکیش چووینە شاخ بە یادی ئەوانەوە دارێک بڕوێنین. ئەمانە تۆمی ئینسانیەتن نریاونەسە خاکەکان. با ئینسانیەت دوای ئەوان بڕوێت، بەزەیی بڕوێت. با هەر ساڵێک ئەکەویتە بیریانێژی ئەمە ساڵیادی کۆچی دواییانە درەختێک بنێین نە لەسەر قەبرەکەیان، ئەها چەنێ درەخت وا لێرا شاخەکە چۆڵە، با لە دوورتر دوو درەخت بنێین ژینگەکانمان بڕوێنینەوە. بە عام با ئاوا بێژین تەعزیە تێتە دەرماڵی گشت کەسێک دوای زەماوەن. دوای تەعزیەش دووبارە زەماوەن دەست پێکاتەوە. وریابین نە لە تەعزیەکانا و نە لە زەماوەنەکانا ژیانی خەڵک قورس نەکەین. ئەوەندە لە تەعزیە سەختگیریمان کردێ ئەوەندەش لە زەماوەنا سەختگیریمان کردێ هەموو شتێک زۆر بووە بەزەیی کەم بووەسۆ تماشا کوڕێکی گەنج لە ئام سەردەمی گرانیا تا ژنە خوازێ چەنێ ئەرکە خەینە ئەستۆی ئەوەی تر ناخەمە ناوی ئەم بابەتە کەسێکیش کە تەعزیەتێتە کەلۆری بزانە چەنێ خەرجی بۆ ئەتاوێنینەوە چەنێ ئازاری بۆ ئەتاوێنینەوە و بۆ کەسانێکە نییەن لە تەعزیەکەی چا کۆڵانیان لێداخین شەقامیان لێداخین بیرێکی لێ بکەینەوە بزانین حەلێک هەیە ئاسانگیریەک بکەین بۆ. کەواتە ئەمەش ڕاستە بۆ ئەوان ئیتر کۆتاییە، بەڵام بۆ ئەوانەی کە لە دوای ئەمانەوەن، بۆ مناڵەکانیان، بۆ کەسوکارەکانیان، ژیان هەر بەردەوامە و هەر بەردەوامیش ئەبێ. من پێم خۆشە لەوەی کە هەرچۆن یەکەم جار ئاوا زەحمەتی سەر ئەو دارسنەوبەرانەی کە ئاوا چەما بوونەوە بەهۆی ئەم بەفرە پڕ بەرەکەتەی خواوە تەکانمانن زەحمەتەکەمان وا لە کۆڵی کردەوە بەڵکو بێ بە ڕەحمەتێک بۆ دواڕۆژی ئێمە حەزەکەم بڕۆین داوای ڕەحمەتێک لە خوا بکەین بۆ ئەمانەی کە ئێستا لە شاری خامۆشانن و کۆتایی بەم گفتوگۆیەمان بێنین. ئیشەڵا ئەمان هەموویان بە ڕەحمەتن وەلێ با بۆ زیندووەکانیش من نوکتەیەک بڵێم پێش زۆرم پێ خۆش. ئازیزەکانمان خۆشەویستەکانمان ئێوەی زیندوو با بزانن ئینسانەکان لە یادی ئاشناکانیانا بە یەک وشە ئەمێنێن. 50 ساڵی ژیابیت یەژن خانی چۆن بوو یا یەژی چاک بوو یا یەژی خراپ بوو یا یەژی بوون و نەبوونی فەرقی نەبوو ئەگەر چاک بێت بە ڕەحمەت یادیەکەی ئەگەر خراپ بێت بەداخەوە بە لەعنەت یادیەکەی. چویتە ژێری ئەم گڵەوە هیچ دەرفەتێک نامێنێت ڕەحمەتەکە بگەیەنیتە خۆت و بەری لەعنەتەکە بوری. پێش لە چوون هەنگاوێک بۆ چاکی هەڵگرە و ئێمەش ئەچین بە ڕەحمەتێک یادی ئەم ئازیزانە بکەین. بیریش لەوە بکەینەوە کە لە دوای ئەوەی ئێمە لەم ژیانە فانیە ئەڕۆین چ شتێک ئەگۆڕێ و چ شتێک لە دەست مرۆڤایەتی ئەڕوا. تۆ نەبی کێ پەکی کەوێت و ئەگەر هەی وریا بە، چاودێری بە، هاوڕێی بە با پەکی نەکەوێت.